ئەو جادەی دەشتی کۆیە دەکرێ هەر ڕۆژێ شتەک دەکرێ زۆر بە جوانی ناکرێ. لە هەولێر و ئەو تونێلانەی لای دهۆک و ئەوانە هەموو کرا تونێلێکی لێ کۆیە نایکەن. ئەوە چەندێکە بۆ تونێڵەوە؟ کورە ببینە هەر ڕاوەستاوە. بەلایەوە گرنگ نییە یانی تو بڕوانامەت چیە هەر ئیشەکت هەیە یانی هیچ شتێکت بەلاوە گرنگ نییە بەهۆی ئەوەی کە ململانێی سیاسی تێکەوتووە یانی ناتوانی لە کەرتی تایبەتیشا ئیشت دەست بکەوێت. یانی بەڕاستی کۆیە وەکو شتێک کچی دەدینم کە داک و بابی نەماوە شەقامەکانی هەموو هەڵتەکاوە. وەکو خزمەتگوزاری وەڵای خزمەتگوزاری زەخم کراوە چیە کافتریایە کافتریاکان یانیش جێی هەموو شتێکی گرتوێتەوە. هیچی لۆ نەکرا کەوتیتە نەعبێن دوو شارانە هەولێر و لە سلێمانی نا هەولێر بە سەعبی دەگری نە سلێمانیش بە سەعبی دەگریتن. کو خراپە وا کارەبا ڕێوبانە وا خراپە خزمەتگوزاری ناو شاری هەر خراپە. شاری کۆیە لە ڕووی خزمەتگوزارییەوە چۆنە و بەتایبەت بۆ گەنجانی وەکو ئێوە شوێنی تایبەتتان بۆ دابین کراوە بۆی کاتێکی خۆشی تیا بەسەر ببەن یان لە ڕووی ئاو و کارەبا و ڕێگاوبانەوە شاری کۆیە چۆنە؟ بەخوای وەک شارەکانی تری کوردستان هەندێک نەقسی هەیە بەس هەندێکی باشە ئێستا ئەو ڕێیانەی کە ڕێگای گشتی نا خراپن بەس ئەو ڕێیانەی کە چۆ کەمتر لەسرە ئەوان کەمک باشترن ئێستا ڕێگاکانی دەرەوەی کۆیە ئەو ڕێی کە هەولێرێ و دووسای دەقی مام جەلالی ئەوانە خراپن کە بۆ هاتوچۆی. باشە بۆ گەنجان بۆ ئێوە هیچ پارکێکی تایبەت شوێنێکی تایبەتتان هەیە بۆی تیا کۆبنەوە؟ بەخوای لیتی بەس خەریک زیاتر ڕوو لە کافتریاکان دەکات لە پارکەکان. گەنجەکان. هۆکار چییە ڕوو لە کافتریاکان ئەکەن و ڕوو لە شوێنە گشتیەکان ناکەن؟ کورە بێزارە بچی لە پارکەی دانیشی چ بکا گەرمایە دەستە کافتریاکەی دادەنیشی ئەنتەرنێت دەخۆی مەشغوڵ دەکا شتەکانی ڕۆژانە دەبینی و چاوکراوەترە لەگەرەوەی زەرریش لێ دەدا بەسەر دەستەوێت.